پێغەمبەر صلی اللە علیە وسلم ڕۆژێ لەگەڵ خۆیان دەرەچێ لە برسا تەسەور کەن محمد المصطفی صلی اللە علیە وسلم لە برسا لە برسا دەرئەچێ دێتە دەرەوە ئیمامی ئەبوبەکر ئەبینێت ئەڵێ بۆچی لە دەرەوەی ئەبوبەکر ئەڵێ سوێن بەو پەروەردگاری کە تۆی دەرکردووە منیش هەر بۆ هاتمەتە دەر نیوەڕۆیە گەرمایە ئیمامی عومەریش ئەبینن سەیرەکەن هەرسێکیان لە برسا هاتوونەتە دەرەوە سێ پیاوی گەورەی ئەم ئیسلامە. ئێ برام یەعنی ئێمە وەڵاهی بەڕاستی ئێمە کێشەی نانمان نییە ئێمە کێشەی بیروباوەڕمان هەیە ئێمە کێشەی نانمان نییە کێشەی عەقیدەمان هەیە ئێمە کێشەی نانمان نییە کێشەی ویژدانمان هەیە بەڕاستی جێی خۆیەتی بیرکەینەوە یەعنی پێغەمبەر علیه الصلوة والسلام کاتێک کە لە ماڵ دەرچێ لە برسا دایکە عایشە فەرمێ سوێن بە پەروەردگار دوو مانگ ئاگر لە ماڵ ئێمەیان نەکراوەتەوە دوو مانگ یعنی تۆ خۆتەگری دوو سەعات ژەمەکە تاخیر بێ خۆتەگری دەبا برنجەکە شۆر بێ لە ماڵەوە بزا چ کاری سێگە خوڵقێنی الحمدلله ئێمە هەر لە سەفەرەکەمانە هەر لە جێی خەوتنمانە هەر لە قات و جلوبەرگمانە یعنی مۆبایلی دەستمان مۆبایل ئاگریەکی مۆبایلێکمان پێ بای پێنج وەرەقە و دە وەرەقە و پانزە وەرەقە و هەشمانە هەر چاوەڕێکا version ەکە تازە بێت و قلێتر بگۆڕێ برام پێویستە چۆن مۆبایلەکە دەمە زەردەکەی چۆن قاتەکەت ئوتیەکەیت و دەمە زەردەکەی ئاوا ئیمانت دەمە زەرد کەرەوە ئێستەش ئەمە فرسەتە جەنابت هاتووی بۆ ئەم مزگەوتە هەوڵدە نوێژەکانت زۆربەی لە مزگەوتا بکە بازاڕی بازاڕەکانی خۆمان سەدقا لەم بازاڕانە خۆشترە بە ئەڵا ئەو جلوبەرگەی لە وڵات خۆمانایە لێرە نییە تۆ بۆ عیبادەت هاتووی نوێژێک بە هەزار نوێژە لەم مزگەوتە عولەما فەرموون سوننەتەکانیش هەر بە هەزار نوێژ حیسابە ئیشاڵا دوو ڕۆژی تر ئەچین بۆ مەکە یەک نوێژێک بە 100,000 نوێژە 100,000 نوێژ کەواتە تۆ لە خێرێکی گەورەی یەک ڕۆژە لە ناو حەرەمی مەکی نوێژەکانت بە جەماعەت بکەی وەکو ئەوە وایە 280 ساڵ لە مزگەوتەکەی تەنیشت ماڵ خۆتان لە سلێمانی و کەرکوک نوێژ بکەیت ئەوەش ئەوەش نیعمەتێکە ئەڵڵا داوێتی بە ئەم دوو شوێنە موبارەکە کە یەکەم شوێنێک بۆ پەرستشی ئەڵڵا دروست کرابێ کەعبەیە إن أول بيت وضع للناس للذي ببكة مباركة وهدى للعالمين شوێنی ڕێنمایی هەموو جیهانیان بۆ مەکە سپاس بۆ خوا ئێستا ئێمە کۆتا ئومەتین ئیمانمان هەیە بەو پەروەردگاری کە محەممەدی ناردووە عەلەیهی سەڵات وسلام ئیمانمان هەیە بە ئیبراهیم بە تەوحید بە ئیسلام شوێنکەوتەی سوننەتین هەوڵدەین ئینشاڵڵا ئەم ماوەی کە لێرەین یەعنی بچینەوە عەسری ئیسلام بڕۆ تا لە ناو مزگەوتەکە دانشە بۆ خۆت بیرکەرەوە هەر ئاوا دانشە و بیرکەرەوە چۆن پێغەمبەر صلی اللە علیه وسلم هاتە ئەم شارە یعنی هەموو ئەم شارە تقریبا هەر ئەم حەوشە بوو ئینجا سەرەڕای نەخۆشی سەرەڕای برسێتی سەرەڕای فەقیری سەرەڕای غەزوەی ئەحزاب ئوحود یعنی بێنە بەرچاو خۆت ئینشاڵڵا سبەینێ ئەچین بۆ ئوحود 70 کەس لەوێ شەهید ئەبێ و کەسوکار و ژن و مناڵەکانیان لێرەوە بە گریان ئەچن بۆ ئەوێ تۆ بێ دانشی ئەو مەشهەدانە بێنیتە بەرچاو خۆت ئەوجا ئیمانەکەت یعنی ئیسفادەی لێ ئەکەی ئەگەر نا تۆ هەر بێیت و تاو دەی لەوێ سێڵفیەک و لای ئەو کاشی و لای ئەو دنگە بەخوا نە سێڵفی ئەمێنێ نە کاشی ئەمێنێ ئیلا ئەو ئیخڵاسە و ئەو عیبادەتەی کە ئەیکەی ماوەیەکی تر ئەها ئێمە دوێنێ شەو هاتوینە سبەی و دوو سبەی لێرەین چۆن یەکەم ڕۆژ هاتین و دڵمان خۆش بوو لە مەتار ڕۆژێکیش دێ ئاوا ئەڕۆینەوە بۆیە ئەم چەند ڕۆژەی کە لێرەین هەوڵ دەین زۆرترین عیبادەت بکەین یعنی تۆ لە ماڵەوە سەڵاوات ئەدەی دڵت خۆشە بچۆ نا ئەو مزگەوتە یعنی باوەڕ ئەکەی دەنگ بەرز کەیتەوە یعنی بەس دەنگ بەرز کەیتەوە حەرامە هەر نا ئەو مزگەوتە ناو مزگەوتەکەی پێغەمبەر صلی الله علیه و سلم هاوارکەی حەرامە چکەم بۆ ئەو کەسانەی کە سەوت بەرزەکەنەوە لە لای پێغەمبەر صلی الله علیه و سلم خەڵکانێکی نەزان و نەفامن پەروەردگار ئیهانەی کردوون لە قورئانە دە ئەو نزیکە بقۆزەرەوە سەڵاوات لێدە بە خۆمانە با بچینەوە سوپاسی خوای بکەین خیر الناس من طال عمره وحسن عمله سوپاس بۆ خوا تەمەنمانی درێژ کرد ئەم سەفەرەی بە نسیبمان کرد خۆشترین شارەکانی دونیا تەمەنا بکەین خوای پەروەردگار ئەگەر لە شوێنێکی تر لە خێرا نەیبردینەوە لە مەدینە بمانباتەوە چونکە زۆر زۆر ئاسانە برایان لەوانە باسی وتی پیاوێکمان لەگەڵا بوو لە عومرە والحاصل وتی سبحان اللە تاخیر بووین پێنج شەش ڕۆژ بە بانێکا تاخیر بووین واللهی ئەویت ئەو وەجبەیە نییە هەمووی قسەی ناشینی پێمانەکە وتی سبحان اللە ئەو پیاوەش ئەهات ئەویت ناڕۆینەوە کا حاجی مەوعید و شتم هەیە لە کوردستان وتی من شەرم وتی ئینشاءاللە بەڵکو بەیانی تەیارە تاخیرە بوتی طبعا دوای ڕەمەزان جەژنانان عادەتەن ئەبی تەیارە ئەگەر هاتبێتن وتی ڕۆژ هات ڕۆژ ڕۆژ تاخیر بووی سبحان الله وتی بۆ یعنی شەو ڕۆژە پێش ئەوەی بگەڕێینەوە وتی کابرا لە نوێژی عەسر دەرچوین وەفات لە ناو حەرەمی مەکە یعنی تۆ وەرە وتی ئیتر ئەو بردمان جەنازەکەیمان شۆردەوە ئێستەیش هەموو کوڕەکانی. هەموو کچەکانی، خێزانی، کەسوکاری بە بۆنەی ئەوەوە دێن بۆ مەکە بوو بە هۆکاری ئەوەی کە ئەوان ڕەنگە ئەو بنەماڵە تا ئێستا سەد عەمرەیان کردبێ. سبحان اللە ئەویت ئەتوت یعنی تەوقیت کراوە بمرێ نە نە بۆڵەیەکی لێوە هات نە قسەیە ناشرین ئەویت هەموو ئەو خەڵکە قسەی پێمان کرد بەس ئەو قسەی نەکرد. سبحان اللە نازانی خێر لە چیایە برا ئێمە هاتوین بەپێی خۆمان هاتوین بەڵکو خوای گەورە کردەوەکانمان لێ وەربگرێ و سەردانی کردنی ئەم شوێنانە خۆی بۆ خۆی یەکێکە لەو نیعمەتانی کە ئینسان ئیمانی ئەبێ پێی بەرز بێتەوە داواکەم لە خوای پەروەردگار چۆن لێرە کۆمانی کردەوە لە بەهەشتا لەگەڵ پێغەمبەرا کۆمان کاتەوە صلی اللە علیە وسلم داواکەین لە پەروەردگار عاقیبەت خێرمان بکا بەزەیی بە حاڵمانا بێتەوە ئیمانمان سەلامەت کا و عاقیبەت خێرمان کا والسلام علیکم ورحمة اللە وبرکاته.